بناوی خواهی گوریم هرمان سلاوتان لبی خوش شویستانم او رو روژی چهارشنبه دی نیسانی سالی 2019 کاتژمێر 9:20 بیانی خوش شویستانم با راستی روژ آوای شاری هولیر تا دگاتا باکور او شویم با رسته هوری چی زور چالاک و اکتیو گوره و هر وها لگل بونی دابارین لو ناوچه به تواوی هر هموی بریتیه لدابارین جا بارانی بخوره یعن ترزیه لو ناوچه دا لروش آوا و باکوری روش آوا تا باکوری شاری خولیر بونی هست. خوش شویستانم وکو پیش بینی دکره که او رو بیانی کشو هوای چی آب و شوی رو ناوچه کمان بکرد و بریتی به لبارانی گوالهی که استال برچاو من عزیزن او تین هورانه براستی یک جار زور سرنز را چشن هوری زور جوانن بلام لهمان که ده او زور هوره سرچاوی بروسکو ترزه که بگو من خوان خواسته لهند حالت مترسیه بویا دبینی لونو کشو هوایانه ده فروکوانه کن به تایبتی تا پیام کرد لی دور دکونه و و هر وها آموزگاریشم آواه با دانشجوانی عزیز که آوانی لون آوت سانن دائما حاول بدن که خویم بدور بگرن ل آوت زور هورانی که رول آوت سی اندکاد بتهای بته آهورانی که زود سرکو اکتیو بروسی لگال داره چون که خوان خواسته اگری لدانی بروسی لو حالتان دست زود زول آره داره خوشبینانه براسی آوت زور کشو هوايا بێگومان چاوەڕوان کراوە لە وەرزی بەهار بە تایبەتی لە مانگی چوار چونکە لە ناوچەی خۆمان لە هەرێمی کوردستان بەگشتی بە شێوەیەکی گشتی دەبینین ئەو جۆرە کەشو هەوایە ڕوو لە ناوچەکەمان دەکات و ڕۆژهەڵاتی ناوەڕاستیش بە شێوەیەکی عام ئەگەر قسە بکەین ئەو جۆرە کەشو هەوایانە لە مانگی چارەوە دەست پێدەکات و هەندێک زار دەکشێ تا دەگاتە سەرەتا و هەندێک زاری کەمیش تا ناوەڕاستی مانگی پێنجیش ڕەنگە حاڵەتی وا بەڵام کەمتر لە ئارادا بێ و لە دوایدا وەرزی هاوین دەست پێدەکات خۆشەویستانم هیوادارم هەموو لایەک ساق و سەلامەت بن و ئینشاءەڵڵاه وەرزی باران بەردەوامی هەیە بە پێی پێشبینیەکان ڕەنگە لە مانگی چواریش ئینشاءەڵڵاه بەردەوام بێ و هەمولایەک بەخوای گەورە دەسپێرم و شاد و بەختەوەر بن.